یەکەم، فاتیحەدادان دوای بانگ بیدعەیە، سەڵەواتدان دوای بانگ بیدعەیە. گومانی تیا نیە خۆم ئەگەر چاک بوایە بۆ بەکری سدیقی کرد، عومەری کوڕی خەتابی کرد، ئەو هەموو سەحابە بەڕێز 124 هزار سەحاب. یعنی تۆ لە دوای کە ئاخر شت لا اله الا الله جا بڵێ صلاة وسلام، منش طبعا بانگمەدا و هەرواشمە کرد عینەن، بەڵام ئەوە لە باپیرمەوە فێر بووم کە نەخوێنەوار بووم. ئێ دوایی لە عیلمی شەرعەکەم خوێند و زانیم بیدعەیە وازم لێ هێنا، بانگ بدەم بیدعەکە ناخوێنم. جا بیریشم دێ و کاتی تازە سەلەفیەکانم ناسی بوو کە وتیان بیدعەیە، بانگیشمدا لە مزگەوت، لە مزگەوتی ئەبوبەکری سەدیق بانگم دا و کە گەیشتە فاتیحەکە کوژانمەوە، میکرۆفۆنەکەم کوژان وتم الفاتحە. دوایی حاجی ساڵحێکی لێ بوو، ئەو یەکەم کەس هاتە ژووروتی ئەو دەنگی فاتیحەکە خۆ نهاتە دەرەوە. بەهەرحاڵ بەڵام تەبعەن بیدعەیە بۆی بزانین، سەڵەوات و سەلامەکەش تەبعەن بیدعەیە، نەکرێ باشە بە تەکید. و بە نیسبەتی ئەو بیدعانەشەوە کە لەوێ بکرێ، بیدعەکە تەبعەن واز لێ بێنن، چونکە چۆن کافرەکانیان وت لو كان خيرا ما سبقونا إليه، بەڵام وەکو ئیمام ابن کەثیر ڕەحمەتی خوای لێ بێ فەرمێ بۆ ئەم بیدعانە فەرمێ لو كان خيرا لسبقونا إليه، یعنی ئەبوو بەکر و عومەر و عوسمان و عەلی. یەعنی ئەگەر ئەم بیدعەی کە ئەیکەن فاتیحە دادان و سەڵاوات دان و بیدعەی تر و ئەم شتانە، ئەگەر ئەمە چاک بوایە، دەم خۆ دین نوقسان نییە تا ئەمانە پڕی کەنەوە. ئەگەر ئەمە چاک بوایە ئەوان دایانە مەزران، ئەگەر لە سوننەتی پێغەمبەریشان نەبووە عەلەیهی سڵات وسلام.